لەبەری ئەمڕۆ مقتەدا سەدر جارێکی تر لە ڕێگەی لاینگرانیەوە شەقامی عێراقی وروژان وەک دەڵێن ئەمە ڕێکەوتی ڕاگەیاندنی ناوی کاندیدی سەرۆک وەزیرانی عێراق محەممەد شیع ئەل-سودانیە هەروەها دەڵێن ئەمڕۆ قانی سەرکردەی سوپای قودس سەردانی بەغدای کردووە بۆیە ئەویش بڕیاریدا نمایشێکی سیاسی بکات و لە نمایشەکەدا ئەنجومەنی نوێنەرانی عێراقی کردا ئامان پاش چەند خولەکێک لەوەی کە لەلایەن خۆپیشاندەرانەوە دەستگیرا بەسەر ئەنجومەنی نوێنەرانی عێراقدا مقتەدا سەدر تویتێکی ڕاگەیاند و دوورکات نوێژ ئەنجام دەن و بەسەلامەت بگەڕێنەوە ماڵەکانتان ئێوە گەندەڵکارانتان هەژان لەسەر ئاستی کوردستان نایارەکانی بافڵ تالەبانی وتیان بافڵ تالەبانی بە پەلا ناوچەی سەوز و ماڵی خۆی لە بەغدا بەجێشتووە بەڵام بافڵ تالەبانی لە ڕێگەی وێنەیەکەوە وەڵامی ئەم دەنگوانەی دایەوە وا دەردەکەوێت لە بەغدا ماوەتەوە لە بەردەم ئاڵای عێراقدا لەگەڵ شاڵاو کۆسرەت ڕەسوڵ دانیشتوو لە لایەکی ترەوە نووری مالیکی سەرکردا لە چوارچێوەی هەماهەنگی و سەرۆکی دەوڵەتی یاسا تونتر وەڵامی خۆپیشاندارەکانی داوەتەوە لە شەقامێک پیاسا دەکات لەگەڵ ژمارەیەک چەکدار و خۆیشی چەکی هەڵگرتووە جلوبەرگەکەیشی گۆڕیوە بۆ جلوبەرگی شۆڕشگێڕان و ئەو کەسانەی کە لە خەباتی چەکداریدا عێراق ئەمڕۆ باڵەپەست و بەرز و نزمیەکی زۆری بە خۆیەوە بینی بەڵام بە تویتەکەی مقتەدا سەدر هەموو شتێک ئارام بۆ ئەنجومەنی نوێنەرانی عێراق چۆڵ کرا